بەرپرسێکی سەر بە وەزارەتی کار و کاروباری کۆمەڵایەتی حکوومەتی هەرێمی کوردستان ئاشکرای دەکا کە لەلایەن وەزارەتیانەوە بەڕەپارەیەک دیاریکراوە بۆ ئەوەی گەنجان فێری کاری جۆربەجۆر بکرێن و بۆ داهاتوو لە کەرتی تایبەتدا سوود ببینن و کاری خۆیان بکەن. ئێمە ئەم خولانەکەینەوە بۆ گەنجان بێ بێکارانی گەنجان ئەوانە کە تاین نەبوون و بێکارن، بەڵام لە ڕووی متمانەوە گەنجان تا ئیساتە هۆشیاریان تەواو نییە متمانێکیان بە کەرتی تایبەت بێن. لەبەرەوە گەنجی ئێمە فێرەی دامەزراندن بووە و ئەمە چەند ساڵە دامەزراندن نەماوە، کەمە کە مایسا ڕووەکەن لە بەڕوڕایەتیەکەمان کەمێ هۆشیاریان کراوەتەوە و بیریان کردێت و لە کەرتی تایبەت. ئێمە ئیسا بڕی بووجێ 4 ملیۆن و 290 هەزار بۆمان دابین کرا بۆ کردنەوەی نۆخولی پیشەیی، ئەوەیە دوورمانە تەبرید و ئابۆم ساڵە سپلتە لکاندنە کارەبایە مەسعادە مۆبایلە دارتاش نییە ئارژگایە سەرتاشینە و کۆمپیوتەرە و بۆ گەنجانە کە تاین نەبوونەوە توان سەردامامکرد ناونوسن و سوودمەوە هەروە کرێ ڕۆژانەمانش بۆیان دابین کردن. ئەم خولانە بۆ ماوەی 4 مانگە ئیسا خەرک ناونووسینی و گەنجان توان بێ نابنووسن. گەنجان ئاماژە بۆ دەکەن کە حکوومەت نەوەکدایان نامەزرێنێ، بەڵکو هاوکاری کەرتی تایبەتی نەکردووە تاوەکو کەرتی تایبەت ببووژێتەوە و ئەوان لە ڕێگەی کەرتی تایبەتەوە بتوانن بژەوی ژیانی خۆیان دابین بکەن. ئەگرێتەوە بۆ حکوومەت دەتوانێت هەلی کار بۆ گەنجان دابمەزرێنێ. گەنجانی هەیە توانای کارکردیان هەیە، بەڵام پێیان ناکرێ بەڵای تا ڕادێن لەبەرەوە هیچی چتێ وای نەکرۆ بۆ گەنجکە کەرتی تایبەت هەیە بەڵام کەمە. حکوومەتی چی پێما تا بۆ گەنج بیکە؟ هیچی پێ نەما بۆ گەنج بیکە. ئەوەی کە ئیکا بەستەنها بۆ خۆیەتی کەسی سوادەی لێ ناکە لە حکوومەت چی سوادەیەکی لێکە هەمووی بێ ئیشا لە ماڵ شۆ ئیشی نەماوە، هەر لە ماڵ خۆشا دانیشە ئیشی نەماوە، نازانێت چی بکە. یانەکە ئیشی بێ لە ماڵ ناتوانانی ئیشەکەی بکە. من ماوەی 5 مانگە تەنانەت ڕۆژێ ئیشم کردووە. من بە 10000 بێ دەڕۆم ئیشەگاکەم، بەس کاک یان ئیشەگە نییە. ئەوە ئیشی ئیشەگا بەس بۆ خۆیانێکە، بیر لەوە ناکات کە کرێگارە تر بێ بیبا بۆ ئیش سێرەکەی ئەچێ خزمەکانی خۆیە بە. من ئەمە 5 مانگە ڕۆژە ئیشم کردو ئەم 1000 نارە ماپێ. ئێستا من نازم بەم 1000 نارە من چی بکەم؟ ناوەڵ تەنانەت ئەم 1000 نارە مای ئیسا من بڕۆمەوە بۆ ماڵەوە 500 نارێ دەمە کرێسارە بۆ خۆم لە ماڵەوە دانشم. هاوکاری نەکردنی کەرتی تایبەت لەلایەن حکوومەتی هەرێمی کوردستانەوە بۆتە هۆکاری زیادبوونی ڕێژەی بێکاری لە نێو گەنجاندا. گەنجانیش لە ڕێگەی دامەزراوە حکومیەکانەوە فێری هەر پیشەیەک بن پیشەکە بەتەنیا بۆ فێربوونە و نابێتە سەرچاوەیەک بۆ بژێوی ژیانیان. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.